هاولاتی کافحا ساعت دو بۆ سێی دوێنێ پاش نیوەڕۆ 24/6/2008 بە ڕووداوی خۆکوشتن خۆی کوشتووە. قوربانیەکە لەدایک بووی 1992 گەرمیانە، دانیشتووی قەزای کەلارە و لە بەرواری 27/9/2017 پەنای هێناوەتە بەر ماڵی داڵدەدان. ئەوەش پاش فەرمانی دادوەر و لەسەر خواستی خۆی و داواکاری خۆی لە ماوەی ئەو نۆمانگەی ئەو سوودمەندە لە ماڵی داڵدەدان ماوەتەوە. هەموو ئەوەی پێویستە بۆی کراوە لە دابینکردنی پێویستیەکانی ڕۆژانەی ژیانی، لە گرتنی پارێزەر و دابینکردنی پێویستیەکانی تەندروستی و تەندروستی دەرونی و چارەسەر بە دواداچوون و هەماهەنگی لەگەڵ بەڕێوەبەرەتیەکانی بەرەنگاربوونەوەی توندوتیژی بۆ چارەسەری کێشەکەی. بەڵام پاش ئەوەی کێشەکەی کە کێشەیەکی کۆمەڵایەتیەوە بوو بۆ هۆی هەڕەشە لەسەر ژیانی، پاش ئەوەی کێشەکەی لە دادگا هەواڵی بیست کە سەرکەوتوونە بووە تیایدا، بەداخەوە تووشی بێهیوایی و بێئەمەلی بوو، دوێنێ خۆی کوشتووە. ئەمەش دوایەوەی کە ستافەکانی ماڵی داڵدەدان چ بەڕێوەبەر چ توێژەر و کارمەندەکانی تر، ئەو پەڕی هەوڵی توانێت خۆیان خستووەتە گەڕ بۆی هێوری کەنەوە، ئارامی بکەنەوە، ئومێدی پێ ببەخشن بە ژیان. بەڵام دیارە ئەوەندە بەس نەبووە. لە دوای دەوامی فەرمی ماڵی داڵدەدان ئەم سوودمەندە پەنای بردووەتە بەر کوشتن لە ڕێگەی خۆخنکاندنەوە.